شو شوي ما قصدك أو لما أقول عن زيادة بس ترك شو ئەمچالێکی بە بۆنەی ڕۆژی خاوەن پێداویستێ تایبەتەکانەوە کە ڕۆژی سەی دوانزەیە بەم بۆنەویستمان چالاکیێکی جیاواز بکەین لە ساڵانی پێشووتر بۆ بۆنەیەوانێ تەنسیقمان لەگەڵ کاپتن گۆرانە کرد کە مناڵەکان بە باڵۆنەکە گەشتێکیان پێ بکات بۆ ئەوەی هیچ نەبێ لەم ڕۆژەیە بتوانین دڵی خۆیان و خێزانەکانیان خۆشکەین سوپاسیانەکەین کە بەو ئەرکە جوانە هەستان ئێمەش هەر وەکو سەنتەری داون سیندرۆم حەزمان کرد دڵیان خۆش بکەین دڵی خۆیان و خێزانەکانیان ڕاستە لەوانەیە چالاکیەکی بچووک بێ بەڵام ویستمان هەر لە ڕێگەی ئەو چالاکیەوانێ دڵیان خۆشکەین و هیچی تر ناکەین. ئێمە بە بۆنەی سەی دوانزەوە چالاکی جۆرا و جۆرمان هەیە هەر ئەم چالاکیە نییە بەتەمەین ئاهەنگێکیشیان ئاهەنگێکی مۆسیقا و هەڵپەرکیان بۆ سازکەین بە ئامادەبوونی دوو گۆرانی بێژ بۆ ئەوەی لەو ڕۆژەیە هەمومان پێیەکەوە بتوانین دڵخۆش بین و بەسەریان بکەینەوانێ ئێمە سەنتەرەکەمان چەندین چالاکی جۆرا و جۆر یعنی ئەکات لە بەپێی بڵین ساڵەکە بەڵام ئەمڕۆ جیاواز لە بڵین چالاکیەکانی تر ویسمان ئەمەیان بۆ ئامادە بکەین کە جیاواز بێ لە چالاکیەکانی تر. لا